سەرچاوەی داهاتی عێراق پشتی بەستووە بە نەوت، ئەمەش بووەتە تاکە سەرچاوە و لەگەڵ دابەزین و داشکاندنی نرخی نەوت لە بازاڕە جیهانییەکاندا کێشە و کورتهێنان لە بودجەی عێراق دروست دەبێت. ئەندامانی ئەنجومەنی نوێنەرانی عێراق دەڵێن، وڵات سەرچاوەی داهاتی زۆرە و دەبێت کار بۆ وەگەڕخستنیان بکرێت. واتە ئەگەر ئێمە سەیری سەیری داهاتی عێراق بکەین هەموو ساڵێ داهات و موازنەی عێراق پشت بە نەوت دەبەستێ و غیری نەوت بتوانین چۆن ئەوانە متەنەوعی بکەین بتوانین چەند جۆرێکی کەی لێ بکەین ئەوە بوو بیرمان لەوە کردەوە کە چۆن کەرتی زراعە وەک چۆن کەرتی تیجارە و هەروەها چۆن کەرتی پیشەسازی پەرە پێ بدەین و لەگەڵ ئەو سێکتەرانە قسە بکەین بۆ ئەوەی ساڵانی ئایندە ئەو کورتێنانە پڕ بکەینەوانێ و بتوانین موازنەیەکی ڕێک و پێک و دروست بۆ عێراق دەستەبەر بکەین، هەر نەک تەنها پشت بە نەوت ببەستێ و پشت بە هەموو سێکتەرەکان ببەستێ. بەداخەوەین کە لە ئێراقدا لە پاش 2003 وە تا ئێستا پلانێکی ستراتیژیی بوونی نەبووە، بابەتەکە تەنها کاتبەڕێکردن بووە و کەس بیری لە بەرژەوەندی گشتی وڵات نەکردۆتەوە. چونکە ئێستا چەندین کارگەی داخراومان هەیە و دوو ڕووباری گەورە و زەوییەکی باشیشمان بۆ کشتوکاڵ هەیە، بەڵام گەندەڵی و پشکپشکێنە حاڵەتێکی باوە، تا ئێستا هەنگاوێکی کارامان بۆ ڕووبەڕووبوونەوەی گەندەڵی بەدی نەکردووە. داهاتمان هەیە، کشتوکاڵمان هەیە، بازرگانیمان هەیە و گەشتیاریمان هەیە، هەروەها دەروازەی سنووری و کۆمپانیای پەیوەندیکردنمان هەیە کە دەتوانن چەندین ملیار دینار داهات پەیدا بکەن و دەتوانن ڕێژەی 50% بودجە بەبێ نەوت دابین بکەن، بەڵام کێشەکە پیلانگێریە ناوخۆیی و دەرەکیەکانە کە هیچی بۆ نەهێشتوینەتەوە. چەندین کارگەمان هەیە داخراوە، تەنانەت ئەو کارگانەش کە لە دەرەوە دەهاتوون ئێستا قفڵیان لێدراوە و داخراون، هەروەها زیادکردنەکانی بانکی ناوەندی هەمووی بۆ دەرەوە دەڕوات و یان دەچێتە گیرفانی چەند کەسێکی دیاریکراوە. عێراق خاکەکەی بەپیتە بۆ کشتوکاڵ و خاوەنی چەندین ناوچەی گەشتیارییە و چەندین سەرچاوەی داهاتی هەیە کە دەکرێ وەگەڕ بخرێت بۆ داهات و پشتی پێ ببەسێت، بەڵام سامانی نەوت وای کردووە ئەم کەرتانە پشتگوێ بخرێت و تەنها پشت بە نەوت ببەستێ، دابەزینی نرخی نەوتیش عێراق دووچاری قەیرانی دارایی دەکات. بەمۆ شێخانی گەلی کوردستان، بەغداد.